سایتی ئارگۆسی بەریتانی کە تایبەت مەندە لە بواری نەوتدا لە زاری بەرپرسێکی باڵا حکومەتی هەرێمی کوردستانەوە دەڵێت بەم زووانە هەناردەی نەوتی خاوی هەرێمی کوردستان دەست پێناکاتەوە لە پەراوێزی کۆنفرانسی ئاسایشی میونشن پاڤڵ تاڵەبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان قسەی بۆ سایتە بەریتانیەکە کردووە و دەڵێت دۆخی نێوان حکومەتی فیدرالی بەغداد و هەولێر کە بووەتە هۆی ڕاوەستانی هەناردەی نەوتی هەرێمی کوردستان زۆر هەستیارە لەم قۆناغەدا تەنانەت بچووکترین هەنگاوی هەڵا دەکرێت کاریگەری لەسەر بارودۆخەکە دروست بکات ئەو گۆڕیەی کە نەوتی خاوی هەرێمی کوردستان دەگوازێتەوە بۆ تورکیا لە مانگی ئازاری ساڵی 2023دا داخرا ئەمەش دوای ئەوەی کە تورکیا دۆسیەیەکی ناوبژیوانی بە بەغداد دۆڕاند ئەو کات و بەر لەداخستنی بۆریەکە ئاستی و بەرهێنانی نەوتی هەرێمی کوردستان نزیکەی 470,000 بەرمیلی ڕۆژانە بوو نزیکەی 400,000 بەرمیلی ڕۆژانەی ئەم نەوتە لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە دەخرایە بازارەوە نزیکەی 70,000ەکەشی لەلایەن کۆمپانیای بە بازارخستنی نەوتی عێراق واتە سۆمۆ دەخرایە بازارەوە تورکیا لە سەرەتای ئۆکتۆبەری رابردوودا ڕایگەیاند هێڵی بۆڕیەکان ئامادەن بۆ دەستپێکردنەوەی هەناردەی نەوتی هەرێمی کوردستان دواکەوتنی دەستپێکردنەوەی هەناردەی نەوتی هەرێمی کوردستان بۆ سیاسەتی ناوخۆی عێراق دەگەڕێندرێتەوە لەو کاتەوە کە بۆڕیەکان داخراوە حکومەتی هەرێمی کوردستان چەندین کۆبوونەوەی لەگەڵ بەرپرسانی حکومەتی فیدرالی عێراقدا کردووە بەڵام ناکۆکیەکان لەبارەی گرێبەستی کۆمپانیا نێودەوڵەتیەکانی نەوت و پابەندیەکانی حکومەتی هەرێم بەرامبەر بۆ کۆمپانیایانە گەورە و وای کردووە هەناردەی نەوتی هەرێمی کوردستان دەست پێ نەکاتەوە محەممەد شیع سودانی سەرۆکوەزیرانی عێراق لە کانونی یەکەمی ڕابردوودا ڕایگەیاند بەغدا تاوتوێی هەموارکردنەوەی بودجەی فیدرالی عێراق دەکات بۆ ئەوەی بتوانێت خەرجی کۆمپانیا بیانەکانی نەوتی هەرێمی کوردستان دابین بکات ئەمەش کارێکە کە دەکرێت پاکتاوی ناکۆکی نێوان بەغداد و هەولێر بکات سەبارەت بە خەرجی دەرهێنانی نەوتی کوردستان سودانی دەڵێت یاسای بودجەی عێراق حکومەتی فیدرالی پابەند دەکات بەوەی بۆ هەر بەرمیلێک نەوت بڕی 8 دۆلار بدات بەڵام حکومەتی هەرێمی کوردستان دەڵێت خەرجی بەرهەمهێنانی نەوت لە کوردستان بۆ هەر بەرمیلێک دەگاتە نزیکەی 30 دۆلار ماوەی چەند مانگێکە کۆمپانیا جیهانیەکانی نەوت لە هەرێمی کوردستان قسەیان لەگەڵ ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا کردووە بۆ ئەوەی هاوکاریان بکات لە قایلکردنی بەغداد بۆ دەستپێکردنەوەی هەناردەی نەوتی هەرێمی کوردستان لە ڕێگەی کۆمەڵی پیشەسازی نەوتی کوردستان بە ناوی ئەپیکۆر کە نوێنەرایەتی کۆمپانیا بیانەکانی هەرێمی کوردستان دەکات هەمان بانگەوازی ئاراستەی بەرپرسانی ئەمریکا کردووە لە کۆنگرەی ئاسایشی میونشن ئەپیکۆر داوا لە کۆنگرێسی ئەمریکا دەکات دەستبەجێ ڕێوشوێن بگرێتە بەر بۆ ئاسانکاریکردن بۆ کردنەوەی هێڵی بۆڕی نێوان عێراق و تورکیا ئەم بۆریە بەوەی ناکۆکی سیاسیەوە داخراوە و بە شێوەیەکی ڕاستەوخۆ کاریگەری لەسەر بەرژەوەندی ئەمریکا و بازاڕی جیهانی وزە هەیە و هەڕەشە لە سەقامگیری ئابووری و ئەمنی ناوچەکە دەکات